ها درێ ڕاست بزانم ئەوە چیەوە درا ئەوە چە بەس ئەوم نەزانی چیەوە جا ئەوە چیەوە ئەوە ها کاکە ئەوە بەزاتی شەکر دەخورێ. ئەوە نقلە نقل. بەزاتی شەکر دەخورێ. درا دشا چ گۆتی دەوە چیە؟ کورە گۆتی بنیشتەوە. ئێ بنیشتە. بەچە ئەچی ما. والله ما بڕۆ شادی کاکە کمە دەرەوە شفشنەکەی با ئینسان جی نەکەم. ئەوە نها گۆلێ ما گۆلێ ناخۆ بە قورعان دەی دەی کاکە لەکانت ئەتو چی؟ بەس گۆلێ ما گۆلێ هەیە؟ زانی تو لەگە بەخێر بێ برا گەورەی برا گەورەی برا گەورەی خێرە سەرچاو. پاش 18 ساڵی ڕێک ئەوڕۆ یەکمان دایتەوە هەموو جەواد هەر پێکەوە بین یا ڕەبی تەمەن درێژ بی جەواد ئینشاءاللە هەر وا یەکتری ببینین ئەمە هەر پێکەوە جوانین هەر پێکەوە دڵین. فەرموو هاتەکن چێ لەو هەولێرە گەورە گرانە زانتە چندرا دەبڕە کاکی مڕۆ وەڵای نارم بێمە خوارێ بە قورعان. ئێستا لۆ ناڕۆی لێرە کاکە لۆ ناڕۆی برام لۆ ناڕۆی وەڵای سێرە بە قورعان. ئەدەمەوێ خوارێ نارم بێمە خوارێ ئەوای نارم هەر ناساردم. کاکە سڵاو جەماعەت ئەو کاتەتان باش کاک سۆرانی بەرز و بەڕێز قوتەی برام ئەوڕۆ بەرنامەکی خۆش ئینشاءاللە دەکرێ بەس ئەوە زوو بڵاو ناکرێ کاک سۆران چەند ڕۆژ ئینشاءاللە وەڵای لەناو پرۆگرام دوتی کاک سەرکەوتی عەمەلیات شتی وایە سەسا وەڵا قوتە زەمان کوژی قوتە قبوڵ دەکەی کاکە 12 ڕۆژی دی بڵاو دەکەم ئینشاءاللە. ئەم زانی 12 ڕۆژ عەمەلیات دەکرێ. نا حەیاتم نا. مانگێک بەس دەبی خەریکی بڕین. قوربانتانم ئینشاءاللە شتێکی جوان دەکەین کاک سۆران. قوربانی بم. یەک عەرەبانە. سوپاس. سوپاس.